بەڵام بابێ بۆ سەر پرسیارەکەت پرسیارەکەت زۆر زۆر گرنگگە بەڕاستی یعنی ئێمە ناتۆ لە وابزام لە ساڵی 1970 ساز بوو بەڵێ کە ساز بوو لە دژی یەکێتی سۆڤیەت ساز بوو دژی کۆمونیزم ساز بوو و ئەما بە تایبەتی لە ساڵی 1970 و حتا کۆتایی هەشتاکانیشدا وای کرد کۆمەڵێک ڕێکخراوی نایاسایی لە ناو ناتۆ دروست ببن و ئەو ڕێکخراوانە لە ئەوروپا پێیان دەگوترە ڕێکخراوی چەتە چەتە یعنی چۆن لە ناو دەوڵەتەکاندا هەندێک ڕێکخرا و هەنا دەوڵەت مەجاالیان بۆ ئەکاتەوە بۆ ئەوەی هەموو کارێک بکەن لە دەرەوەی یاسا دائیری ئەمن دەیکە دائیری مخابرات و ئیستیخباراتەکان دەیان کرد لە سەردەمی ساڵداندا لە سەردەمی ناتۆشدا ئەوم ئەوەمان هەبوو لە ساڵی 1970 و 1980دا ئەویش پێی دەگوترا ڕێکخراوی گلادیۆ ڕێکخراوی گلادیۆ ڕێکخراوێکی زۆر زۆر چەتەیە حتا وەکو ئێستاش گومان دەکرێت کە تیرۆرکردنی ئۆلف پاڵما سەرۆک وەزیرانی سوێد بەدەستی ئەو ڕێکخراوە کرابێت و ئەم ڕێکخراوە تەنانەت دەیان کەسایەتی کوردیشی تیرۆر کردەوە بە تایبەتی کەسایەتی کوردی باکووری کوردستان تەنانەت ئەڵێن دەستی هەبووە لە تیرۆرکردنی گەلێک لە سیاسەتمەدارانی یاسایی لێگال تورکیا و باکووری کوردستاندا و ئەم ڕێکخراوە چەتەیە بەڕاستی سومعی ناتۆی برد و لە دواییدا کە بینیمان یەکێتی سۆڤیەتەوەبوو لە لێرە قەوسێک چێ ئەم ڕێکخراوەی دروست کرد ئایا ئەوروپا دروستی کرد یاخود دەستی ئەمریکای لە پشتەوە چۆن چۆنی دروست کرا کاکیوە بەپی ئەوانەی کە بنکۆلیان کردووە لەو بارەیەوە ئەو ڕێکخراوە ڕێکخراوێکی ناتوێە بەڵام ڕێکخراوێکی نایەسایە ڕێکخراوێکی چەتەیە لە دەرەوەی یاسا ناتۆ لایەنی قانونی زۆر بەهێزی هەیە بۆ نمونە ئەگەر ئەتۆ بتەوێت ببیە ئەندامی ناتۆ دەبێت دەوڵەتەکە دەوڵەتێکی یاسایی بێ دەبێت دیموکرات بێ دەبێت هەڵبژاردن هەبێ دەبێت ڕێز لە مافی ڕادەر برین ببری بە هەموو شێوەکانیدا بۆیە بەڵام ئەوان چیان دەکرد مەبەستیان چی بوو لە دروستکردنی ڕێکخراییەوە کەسایەتی کۆمونیستیان تیرۆر دەکردن هەتاوەکو ئێستاش گفتوگو هەیە زۆر کەس هەنا ئاڵێن ئایا فاخیر مێرگە سووری ناتۆ کوشتێت یانی گلادیۆ کوشتێتی یان مەلا مستەفا وەکو دەستپێشخەری شخصی خۆی و عائیلی خۆی کوشتێتی لەسەر دکتۆر سعید ئێڵچی دکتۆر شڤان ئەوەی سەرۆکی پارتی دیموکراتی کوردستانی تورکیا کە بە هەمان شێوە لەلایەن پارتی دیموکراتی کوردستان تیرۆر کران و هەتا ئێستا تەرمەکانیان ونە هەمان پرسیار دەکرێت ئایا پارتی بە ڕێککەوتن لەگەڵ ڕێکخراوی گلادیۆ ئەوانەی کوشتووە یان بە شێوەیەکی دیکە بە کورتی ڕۆشنبیرانی ئەوروپا بە تایبەتی و ئەمریکاش لە ساڵانی هەشتاکاندا ڕەخنەی زۆر توندیان لە ناتۆ کرد کە ناتۆ ڕێکخراوێکی چەتەیە و ئەو ڕێکخراوی چەتە بەخێو دەکا و دوای یەکێتی سۆڤیەت ناتۆ ناچار بوو ئەو کەسانەی لەناو ئەو ڕێکخراوەدا جێگای دەکردن دادگایی نەکردن بەڵام لە شوێنێکدا ئیتر لە شوێنێک وتی دانیشن لە شوێن بێدەنجی کردن و هێشتیەوە ئەما وای کرد کە ناتۆ پاکسازی تێدا بکرێت و حتا لە تورکیاشدا تەماشا دەکەین لە سەردەمی سەرەتاییکانی ئەردۆغاندا تەماشا دەکەین کۆمەڵێک ئۆپەراسیۆنی بەو شێوەیەکان یعنی گلادیۆی تورکی لە ناوبرایان لاواز کرا و ئەمەش بە هەمان ڕەخنەکانی ئەوروپا و یعنی ئێمە چەتەکانی خۆمان پاکتاو کردن تۆش دەبێت چەتەکانی خۆت پاکتاو بکەیت و ئەمەیان کرد بەڕاستی تورکیاش کردی بەڵام ئەمە بۆ هۆی لاوازبوونی ناتۆ بۆ هۆی لاوازبوونی ناتۆ و ئەمە وای کرد ئەوروپیەکان بڵێن بە تایبەتی فەڕەنسا و ئەڵمانیا ئێمە ئەو پارەیە بۆ بدەینە ناتۆ بەخۆت ئەزانی لە کێشەی ئەوروپیەکان لەگەڵ ترامپ بەردەوام پارە بوو ئێمە بۆ پارە دەین ناتۆ ناتۆ کەڵکی چییە ناتۆ بۆ پێویستە بە تایبەتی ماکرۆن کە هاتە سەردەسەڵات ناتۆ لە مشکیدا نەخۆشە ناتۆ پێویست ناکە با سوپایەکی ئەوروپی دروست بکەین بەو شێوەیە و ئەمە ئەگەر هاتوو ناتۆ لاواز بوو چێ لاواز دەبێت کاتی خۆم ئەمریکا لاواز دەبێت یعنی هۆکاری بەهێزبوونی ئەمریکا لە دنیادا ئەوەیە کە قەرەقۆڵێکی لە جیهاندا دروست کردووە ئەویش ناتۆیە و لە ژێرناوی ناتۆ ئەمریکا بەردەوام بە هێزی ئەمریکا خۆی هەشارداوە و ئەمە وای کرد لە سەردەمی ترامپدا بە تەواوەتی لاوازتر بێ
چونکە ترامپ سیاستێکی ئابووری بیزنیسی تەشتی هەبوو و وای کرد کە جۆ بایدن بێتە سەردەسەڵات. جۆ بایدن بۆ ئەوەی بێتە سەردەسەڵات یەکەمین ئەولەویاتەکانی ناتۆ ئیز باک، ئەمریکا ئیز باک، ناتۆ ئیز باک، یعنی ناتۆ دەگەڕێتەوە، ناتۆ هاتەوە، ناتۆ بەهێز دەکەین، ناتۆ یەک دەخین. و بەڕاستیش پێویستی بە سیناریۆیەک بوو بۆ ئەوەی دژمنە تۆراوانی ناو ناتۆ ئیتر بگەڕێنیتەوە ناو ناتۆ، ناچاریان بکا وڵاتێکی وەکو ئەڵمانیا کە 100 میلیارد دۆلار تەرخان بکا بۆ بودجەی سوپاکە، یانی بۆ بودجەی ناتۆ. 100 میلیارد وڵاتێکی ئابووری کە دوای جەنگی جیهانی دووەم ئەتوانین بڵێن سوندی خواردووە، کە بەشداری لە هیچ خەرجێکی سەربازی نەکات، بەتەنیا سیاسەتێکی ئابووری بکە. بەڵام ئەڵمانیای والێ کردنە ئەلە ناچار کرد 100 میلیارد تەرخان بکە، ئەمە گەلە گەلێک زۆرە بەڕاستی کاکەی هیوە. بەڵام ئەو پەشێمان بوونەوەی ئەڵمانیا و هاتە ژێر ڕکێفی ئایدیاکانی بڵێن جۆ بایدن ئەمریکا، ئیمتیازەکە چییە بۆ ئەڵمانیا؟ هۆکارەکە چییە کە 100 میلیارد دۆلاری بۆ ناتۆ لەگەڵەوە کە لە پێشووە ئەڵمانیاش و فەڕەنساش بە جۆرێک دوورەپەرێز بوون لە ناتۆ، یاخود ئایان ویست ناتۆ هەر نەمێنێ؟ بەڵام ئێستا گەڕاونەتەوە 100 میلیاری بۆ تەرخانەکە. ئیمتیاز چییە بۆ ئەڵمانیا؟ لێرەدا دوو وەڵام هەیە، دوو ئانالیزی جیاواز هەنا. یەک لەو ئانالیزانە ئەوەیە لەگەڵ پەلامردانی ئۆکرانیا ئیتر شەڕ هاتە بەر دەرگای ئەوروپا. ئەوروپا ناچارە یەک بگرێ لەگەڵ ئەمریکا، لەگەڵ بریتانیا، لەگەڵ ئوسترالیا، لەگەڵ کەنەدا، لەگەڵ ژاپۆنیا یەک بگرن بۆ ئەوەی ئەوروپا بپارێزن، چونکە چین دووری ئەوروپایەوە و ئەمریکاش پەلاماری ئەوروپا نادا. لە بۆ هەندێ ئیتر ناچارن ئەمانە یەک بگرن و ئەوروپا بپارێزن. ئەمە وەڵامێکە. وەڵامی دووەم کە مێدیاکانی کوردی بە هیچ شێوێک باس ناکەن، ئەکادیمیسیانی کورد بە هیچ شێوێک باس ناکەن، دوای ئەوەی لە ئۆلمپیاتی چیندا لە سەرەتای ئەمساڵدا شی ژینپینگ ڤلادیمیر پوتینی داوەتی پەکین کرد و لەوێ ڕێککەوتنێکی استراتیژی لەگەڵ ئیمسا کرد. ڕێککەوتنەکە بەتەنیا ئابووری نەبوو، ڕێککەوتنەکە ئاسایشی بوو و لە هەردووچیان بە ئاشکراوتیان ڕێگانادەین ناتۆ بەرفراوان ببێ. ئیتر ئەمە لەلای ئەوروپیەکاندا، لەلای تینگ تانکی ئەمریکا ئەو ئەوروپیدا وا تێگەیشتوونەکە ڕێککەوتنەکە ڕێککەوتنێکی تەواو استراتیژیە. ئەوان پێشتر بەتەنیا لە رووسیا ئەترسان، ئێستا کە رووسیا و چین بەیەکەوەن کەوات ئەوانش ناچارن لەگەڵ ئەمریکا لە ژێر چەتری ناتۆدا یەک بگرن. بەڵام کاک هیوە، هێشتا وەڵامی ئەو پرسیارەمان نەیەوە کە گۆڕانکارەکانی جۆ بایدن لە دوای ئەوەی کە دەسەڵات دەگرێت لە ترامپ، ئەو گۆڕانکارانی کە جۆ بایدن داینا بۆ گێڕانەوەی ناتۆ، ئەو بەرنامە پرۆگرامەی جۆ بایدن چی بووە ئەوە تیکە دەسەڵاتی گرتووە؟ بیانی جۆ بایدن سەرەتا هەڵسا ئیتر لاپەڕەیەکی نوێی لەگەڵ ئەوروپا، لەگەڵ ئوسترالیا، لەگەڵ وڵاتانی غەیری ئانگلۆ ساکسۆن کردەوە. یعنی لە ناو ناتۆ وڵاتانی باڵادەست بەڕای من کەنەدایە، جەنابەت لە کەنەدا ژیوانیە؟ کەنەدایە، بریتانیایە، ئەمریکایە و نیوزیلاند و ئوسترالیاش بە پلەی دووەم دێن. ئینجا وڵاتانی غەیری ئەنگلۆ ساکسۆن دێن. وڵاتانی غەیری ئەنگلۆ ساکسۆن بەڕاستی پێشتر تۆرا بوون بە تایبەتیش فەڕەنسا و جۆ بایدن لاپەڕەیەکی نوێی هەڵدایەوە. هەروەکو وتم لەگەڵ گەرمکردنی ئاگری شەڕ لە ئۆکرانیا، چونکە دوایی باسی دەکەین ئەگەر کاتمان هەبوو، جۆ بایدن کاتێ جێگری ئۆباما بوو بەردەوام هەمان شتی دەکرد، یانی بەڵام پێرانەگەیش کاتەکەی تەواو بوو و دوایی ترامپ هاتە سەردەسەڵات ئەژەندایەکی دیکەی هەبوو بۆ مەسەلەی رووسیا و ترامپ بەخۆمان ئەزانین بە پیاوێکی نزیک پوتین دەناسرا لەلایەن ئەمریکیەکانەوە و ئەمە پیلانەکەی جۆ بایدنی ئەو سەردەمەی تێکدا
دوای ئەوەی دوای 4 ساڵ هاتەوە سەردەسەڵات ئەمزارە بەخۆی بووە سەرۆک و لاپەڕێکی نوێی هەڵدایەوە لە ڕێگای ئۆکرانیاداییتر لە ڕێگای گرژکردنی مەسلەی ئۆکرانیادا بەردەوام ئیتر ئەم وڵاتانەی ئەوروپای ترسان بۆ ئەوەی بێنە ناو ناتۆ. ئیتر ئەمەی جۆ بایدن کردی لەمەدا ینی جۆ بایدن و نارانی ئەمریکا مەبەستم رووسیا و چینە دوو کاریان بۆ یەکتری کرد. پوتین بەو گرژیانەی کە لە ئۆکرانیا دروستی کرد ناتۆی یەکخست، وەک ئورسولا فۆندەرلاین سەرۆکی کۆمیسیۆنی ئەوروپا گوتی پوتین ئێمە یەکخست، ئێمەی کردە یەک زۆر سپاس لە پەرلەمانی ئەوروپا قسەیەکی وای کردی تر چەند ڕۆژێک پێش ئێستا و لە هەمان کاتدا ئەو گوشارانەی بایدن و بریتانیا و کەنەدا وایان کرد کە پوتین ناچار بێ لەگەڵ چین ئاتفاقی استراتیژی جارێ چەند استراتیژیە بەڕاستی هێشتا نازانین، ئایا بۆ 50 ساڵە، بۆ 20 ساڵە، بۆ 100 ساڵە بەڕاستی ئەمە نازانین و یانیش تەکتیکیە بەتەواوی ئەمەش هەتاوەکو ئێستا ڕوون نییە، چونکە دوای دێنە سەری لە مەسەری ئۆکرانیادا ناکۆچی هەیە لە نێوان چین و رووسیادا و ئەمە وای کرد کە ئەم دوولایەنانە هەر یەکە ئەوە بن. یعنی ئەوەی بایدن کردی بە کورتی بایدن توانی ناتۆ یەک بخە، ناتۆ یەک زۆری بۆ تەرخانکە، بەڵام لە هەمان کاتدا بایدن ئەمەی کردی جیهانی دووزەمسەری هێناوە گۆڕێ. ئەمە زۆر زۆر گرنگگەی سامباسی کرد، بەڵام لە هەمان کاتدا فەرەنسا تۆڕە کرد لە دوای ئەوەی هەڵوەشانەوەی ئەو ئیتیفاقی کە لەگەڵ ئوسترالیا سەرکەشتی شەڕی نوکلەری بەێ بڵێ، بەڵام لە هەمان کاتە فەرەنسای تۆڕە کرد لە پلانەکانیە. بڵێ کاکی وەگەن بابێنە سەر بڵێ قسەت هەیە بۆ ئەوە ئەو مەسلەی ئوسترالیا و فەرەنسا نا بە کورتی دەمەوێ ئەمە بڵێم فەرەنسا وڵاتێکی هەندێک لوود بەرزە، یعنی خۆی بە سەرکردە دەزانی ئەڵێ دوای ئەمریکا منم، دوای ئەمریکا منم، یعنی من و بەریتانیا خۆی و بەریتانیا وەکو یەک دەزانی، خۆی و کەنەدا وەکو یەک دەزانێ، بەڵام ئەمریکا حسابێکی وای بۆ ناکە و لوود بەرزن لە سیاسەتدا بەڕاستی دەیانەوێ دوای ئەمریکا ئەوان بێ هەموو پرس بەوان بکەن، بەڵام لە ڕاستیدا وانە و شەخسی ماکرۆن ئەجێندایەکی تایبەتی هەیە، ئەویش دروستکردنی سوپای ئەوروپایە لەمەشدا سەرکەوتو نەبوو ماکرۆن. تاوەکو ئێستاش فەرەنسا بە شێوەیەکی دیکە سەرباری ئەوەی لەگەڵ ناتۆ وەکو ئەڵمانیا بۆتە یەک، بەڵام لە هەمان کاتدا هەوڵ ئەداتن کێشەکە بە دیپلۆماسی چارەسەر بکە، بە ئاشتیانە چارەس بکە. لێرەدا فەرەنسا بە تایبەتیش ماکرۆن زیاتر مەبەستی دوو مەبەستی هەیە، لە ڕاستیدا یەک مەبەستە، ئەویش ڕێگەگرتن لە هاتنی پەنابەران، چونکە هەڵبژاردننی هەربژ هەڵبژاردننی لە پێشە و ئیتر مەسلەی پەنابەران لە بۆ فەڕەنسا زۆر زۆر تایبەتترە، یعنی بەخۆ دەزانندە ساڵانی دواییدا ئەڵمانیا بە میلیۆنان پەنابەری سووری وەرگرتن، بەڵام فەرەنسا فەرەنسا وەرناگرێت و هەر حکوومەتێک لە فەرەنسا دەرگای خۆی بۆ پەنابەران بکاتەوە ئەوە لە هەڵبژاردننی ئایندا دەدۆڕێنێ. ماکرۆن هەندێک لەمە ئەترسێ بۆیە دەیەوێت قەیرانەکە بە زووترین کات بە شێوەیەکی دیپلۆماسیانە چارەسەر کرد.